خلاوتان لی به اقتابیانی عزیز دست بوانی دوم من دکین لبابتکانی تایم سیریز یکی برلو دست بوانی دوم من دکین لداتای تایم سیریز لوانی رابردو بس چی ما کرد بس تایم سیریز به شکل عام ما کرد وان دا بابتی تایم سیریز تی زور داتای گورده گره لگل چی ایجده کازیاتر لا و هر وقت چند کمپوننتی که هی تایم سیریز اکو باس ما خیلی چوار کمپوننت تک دید ترند کمپوننت سیزنال کمپوننت سایکلیکال هم در زرباز دکرید یا خود نه و ایرگولر کمپوننت او پکاتانه یعنی کمپوننتانی که تایم سیریز ده های باش شوی با چوار باش دابش کرابون لگل چو زور داتا یک دا ایش دکن لگل داتا یعنی که لگل زمان دا دارواد داتای تایم سیریز که تایی لگل زمان دا گرانکاری بسر داده دا پی روش ما قصال او داتا یعنی زیادی رو دیگم وکو کشو هوا اگر وری بگرید لی گرمی ببورن وکو باس من کرد باو زوره دا سوار کمپوننت پیک دید کمپوننت کانیش او سواری که باس من کرد هر وها لمحاضر رابر دو باسی و من کرد چند مودیل اک من ایل تایم سیریز دا مودیل کانیش ادیتیف مودیل و ملتیپلیکیتیف مودیل من ورگر چند مودیلش که شهید اتوانی ورگری بلام اما او دو شوازه ما ورگر لیره دا امرو لچابتری دوام لبشی چابتری دوام دا بابتی تایم سیریز دا چین سر بابتی measurement of trend trend یک اکلو کمپوننتانی که لناو تایم سیریز دا بکاری دینی لو بابتی تایم سیریز چون او ترند دا مقیاس اکنی مقیاس ترند چون دا زنی مثل آراسته داتا یکا من به شواز یکا برای سر وی برای خوار وی خود راستا دی اوری دگرین و کاری درست بونی او ترند دا چیا برزون زمی لو تایم سیریز لو داتا یکا ما اوری دگرین و دا کد بیت او یو ترند دیوز بیت سنت هوکار ما باس کردو لیران اگر مشای کن تایم سیریز دا تا مای شو اپ ور ترند اور داون ور ترند بشوی که برز دا بیت او آراستا کمان یا خود برو خوار او دید به هوکار بام هوکارانی که رخوار باس ما کردو سی هوکار لوانی بلیم زیادتری شبید یکی لوانی increasing population change in technology and large scale shift ما مسافه چی زود ببێتە هۆکاری ئەوەی کەوا ئەو ترێندە دروست بێت ترێند میقیاس دەکرێت بە یەکێک لەم قانونانە گرافیکال میفۆد میفۆدز ئۆف سیمی ئەڤەرێج میفۆدز ئۆف مووڤین ئەڤەرێج ئۆف میفۆد ئۆف لێس سکوێر بەم چوار قانونە دەتوانین مقیاسی ترێند بکەین کە ئێمە لێرەدا ئەمڕۆ باس قانونی یەکەم و دووەمتان بۆ دەکەین ئینشاڵا بۆ محاضەرەی داهاتوو لە قانونی سێیەم و چوارەم بەردەوام دەبین اگر قانونی یکم ڕێگاوەر بگرین ڕێگای گرافیکال میتۆد بۆ مەقیاسی ترێندی پێ بکەین گرافیکال میتۆد یەکێکە لە ڕێگا ئاسانانەی کەوا بەکاردێت بۆ مەقیاسکردنی ترێند لەم ڕێگایەدا چی دەکەین وێنەیەک دەکێشین لای بەشی ئێکس مانە لەگەڵ بەشی وای یاخود بەشی ئاسۆی ستوونیمان هەیە ئەوەی کە لە بەشی ئاسۆی دیاری دەکرێت X axis داتا یەکەمانە ئەوەی کە لە تایم یەکەمانە ئافۆن ئەوەی کە لە بەشی وای ئەکسس دیاری دەکرێت دەیتا یەکەمانە ئەوە ئەرقامانەی کە وەرمان گرتووە زەمەنەکان لە لای بەشی ئێکس دیاری دەکەین وەکو بڵێ ساڵەکان بنمرە لە 90 تا 2000 تو داتا یەکت وەرگرتووە لە 2010 تا 2020 بە پێی ساڵ هاتووی ژمارە قوتابیانی کۆلێژی بەڕێوەبردن و ئابوریت وەرگرتووە لە هەر ساڵێک چەند قوتابی وەرگرتووە لە 2010 2011 2012 هەتا 2020 لە بەشی وای ئەکسس ژمارە قوتابیەکان دەنووسین ئەوەی کە ژمارەی قوتابیەکان چەند قوتابی لە بەشی وای ئەکسس دیاری دەکەین بەم شێوەیە وێنەکەمان بۆ دروست دەبێت خاڵێک ئاراستە هێڵێک دەکێشین بە نێوان ئەو پۆینتانەی کە بۆمان دروست بووە بەدەست بەش بە شێوازێک تەمسیلی جوانترین بابلن ترێند بکات ئاراستە بکات لە نێوان داتایەکەماندا ئیستا بە چەند نمونەیەک بە نمونەیەک ئەم بابەتە زیاتر ڕوون دەکەینەوە تەریقەی گرافیکال میکۆد ئەگەر نمونەیەک وەربگرین فیت دە ترێند لاین وەر دە فۆلۆوین داتا بای یوزینگ گرافیکال میکۆد داتایەکمان هەیە
بله ترند لاین بۆ دیاری بکە بۆم داتایە بە بەکارهێنانی چی خۆی بۆ تی دیاری کردو با یوزینگ گرافیکال میتۆد ئەو ڕێگایی کە تازە باسمان کرد بە شێوەی وێنە چۆن وێنە ئەم داتایە دەکێشم بۆ باشترین ترێندی بۆ دیاری بکەم داتایەکەمان لە 89 تاوەکو 96 لە ساڵی 89 90 91 ڕێژەی قازانجە لە شوێنێکە لە شەریکەیەکە لە حکومەتێکە لە هەرێمێکە لە هەر شوێنێک بەتوتێ لێرە یر دیاری کردو ئەو ساڵەکانمانە و پرۆفێت قازانجەکەمان کە پێی ئەو ساڵانە منە لە کۆمپانیایە کار دەکەین ئەم داتایەک لە کۆمپانیایە وەرگرتووە قازانجەکەی بە پێی ساڵ هێشتانۆ 148 ملیارد دۆلار ملیۆن دۆلار 148 هەزار دۆلار 148 دۆلارە بە هەر مقیاسێکە وەری دەگری کێشە نابێت فەرق ناکات لە 1990 بۆتە 149 بڵێ بەڕێک زیادی کردووە لە 91 زیاتر بووە بۆتە 49 نیو لە 92 گەڕاوەتەوە خوارەوە 93 و 94 هەتا 96 بەو شێوازە دی وێنەی ئەم داتایە دەکێشین ئەو نەمبەر ئایدیەکەیانەتە کە لە 1 هەتا 8 یعنی 8 حاڵەتمان وەرگرتووە ئەگەر وێنەکەی تەمەشا بکەین لە طریقی گرافیکال میتۆد ئەگەر ما بە سۆلیوشن دابنین لە ساڵی 89 دەستی پێ کردووە 90 91 92 93 الى هەتا 98 دەی چی دەکەین تەمشا دەکەین لە 89 148 بووە لە 90 149 لە 91 بۆتە 49 نیو لە 92 هاتۆتە خوارەوە کە لێرە بە ئەکچوال داتاوە دەگری یعنی دەتایەکەمان انکریز بووە ئەوە دیکریز بووە هاتۆتە خوارە بزانە هۆکارێک هەبووە لێرانە شتێک وای کردووە کە ئەو دات ئەو قازانجە لەو کۆمپانیایە بێتە خوارەوە ئەوە لێرە دەتوانبێت بە هۆکاری تریش یعنی قسەی زیاتری لەسەر بکرێت دەتوو وەکو باحسێکی ئەحسایی ئەگەر ترێندی ئەو داتایە بکەیت دەتوانی ئاراستەی بە ئاراستەکردنی دیاریکردنی ئەو ئاراستەی کە لەو داتایەمانە هۆکارەکانی قازانج و زەرەری ئەو کۆمپانیایان ئەو شوێنە بزانیت بەمش دەتوانی ئەوە دیاری بکەی کە تو مەسەڵ هۆکاری ئەوەی بۆ لەو ساڵەدا ئەوەندە هاتۆتە خوارەوە ئایا هۆکارێکی دەرەکی هەیە حاربێک ڕووی داوە بۆ تۆ ئەوەی دروستبوونی ئەوە یاخود کارەساتێکی لە ناکاو بوو مەلەرزەیە یاخود حاڵەتێکەکە ڕووی داوە کە غەیر قەبیعیە یان لە یاخود لە ناو شەریکە شتێک ڕووی داوە وای کردووە ئەو ساڵە قازانج بۆ زۆرە بێتە خوارەوە واتە ئەوە گرنگی بۆ ئەوەش هەیە ئەگەر تو بتەوێ بە شێوازیش کە بتوانی قسەی لەسەر بکەی بێجگە لەو ئەوەی کە ئێمە دەمانەوێت ترێندی داتایەکە دیاری دەکەین ئیستیفادەی ئەوەشی لێ هەیە دەتوانی بزانی هۆکارەکانی بەرز و نزمی ئەو قازانجە لەو ساڵانەدا چۆن بووە ئەمە ڕێگایەکی زۆر زۆر ئاسانە دێن یەکەم زار پۆینتەکان دیاری دەکەین ساڵەکانمان لەولا دیاری کرد لێرەش پرۆفێتەکە قازانجەکە بەرامبەر 89 چەند مانەیە 148 ئەلێرە پۆینتێک دیاری دەکەین لە بەرامبەر 90 بەرامبەر 90 لێرە 149 بەو شێوەیە بەردەوام دەبین هەتا ئاخر ئەو ترێندێک کە بە نقطە نقطە دیاری کراوەکو خەتێکی ڕاست لە نێوان داتایەکاندا بە شێوازێک دایدەنین لە نێوان زۆرترین خاڵەکاندا بڕۆوە نابێ ئاراستەکەی دوور بکەوێتەوە لە خاڵەکان کە پێی دەوترێت ترێند لاین بەرزان ئەمە طەریقەی گرافیکال میتۆد بوو بۆ دیاریکردنی ترێند لاین طەریقەی گرافیکال میتۆد ڕێگایەکی ئاسانە وەکو وتمان وێنەیەک دیاری دەکەیت و ئاراستەی ترێندەکەمان بە نێوان زۆرترین خاڵەکانی وێنەکەدا بڕوات دێنە ڕێگای دووەممان میتۆدز ئۆف سیمی ئەڤەرێج میتۆد ئۆف سیمی ئەڤەرێج لێرەدا لەم ڕێگای ئینیز میسۆدەدا تا گیڤن دێتا ئین دیڤایدد ئین تو پارتس داتایەکەمان دابەش دەکەین بۆ دوو بەشی یەکسان ئەگەر هاتوو داتایەکەمان جووت بوو هاتوو ژمارەکان بەرمنە دەمان هەبوو عەدەدمانە بوو پێنج بە پێنج عەفەن بیست عەدەدمانە بوو دە بەدا دوازدەمان هەبوو شەش بە شەش ئەمی مەگەر داتایەکەمان جووت بێت ئۆت بێ ئەوە عەش ئیڤن بێ ئەگەر داتایەکەمان ئۆت بێت لە حاڵەتێکە داتایەکەمان ئەودا چی لێ دەکەین بە هەمان شێو داتایەکە دەکەینە دوو بەش بەڵام لە ناوەڕاستی داتایەکەمان بەنمونەگە پێنجمان هەبێ دووی سەرەوە دووی خوارەوە حاڵەتی ناوەڕاستی سێیەم حاڵەت ئیهمال دەکەین کە لێرە وەکو بەڕەنگی سوور نووسیمانە نیگلێس نیگلێک دە نەمبەر ئین دە میدڵ
أو حالتي كلنا ورس ناورس تي داتا كمان هي إهمالي دكين أو لحالتي غير داتا كمان ودكتورة طريقي method of sim average هي داتا كمان دكين بدو بشو دو بشي يكسان بل من بينز لسرو بينز لخوارو متوسطي بينز سرو ورد غرين متوسط كده زان average معناه متوسط ميني داتا كمان لخونا غير كم خندو تانا وری دگرین او بشی سراب متوسطی بشی خوار او دگرین دو نقطه ما با درست بیم او دو نقطه ایل سر و اینه یک جاری دکین بیکتری دگرینیم دبیتا ترندی او داتا اما استال نمونه کن زوان تر رونی دکین بز او بزانن که لحالت اگر داتا اما اود بو اتا سه پینت حاود نو هر رقم اگلو رقمانه بو بس پینت حالت مانه حاود حالت مانه نو بس من رقم حاود نیا گتن لیبی کدام داتا کمان آد بو یعنی رقم یک بو تاگ بو و کوبر من نو بید داتا کمان نو بید چی لیه دکین نو عدد معنی سواری لسر و سوار لخوار و رقمی ناورست اهمال دکین اما پیدا بکتید method of semi average طریقی semi average یعنی متوسط و کو شکلی متوسط شبه متوسط ور دگرین اگر سید کن لام نمونه استجوان تقریبا بیتو بومن نمونه یک ماورتو با خوی حالتا کن من ده حالتا بدم ل شکلی پاورپوینت که ویستم جوان تر گرفت و بوی بدو سلاید در تو ل سلاید یکم اگر تماشا کن اگزامپلی دوی دو fit the trend line for the following data by using semi average ل سلاید دو یکم پنج حالت من عرض کردو سلاید دو میش پنج کیفر دیدات ایکم من ل سرتیا ل سالی نوتو یک هتا و کم 2000 جو داتا یکو کراتو وایش هر حالت یک اگر تو بمیش لیره بر من قازان دی شریکه یکا رجی باران بارین هر شتش که یکا ورژی داو اما سالکان مانا یر وش دیتا یکا مانا او قیمتانی که همانی 1812 2521 الى آخریه لا 5 سال یکم متوسطیان ورده گریم متوسط دزان چون ورده جیجل لیرانه وای بارک سان سمیشن وای ایل اس ار ان و بوس لای بو حالت دو مش به همان شه وای بار دو دکاتا سمیشن وای ای دو ام لس ار ان او پنس حالت ما نه او پنس حالت کوی د فینو د بش پنس د فین متوسطی بشی دوم در دسید متوسطی بشی یک مش با قانونه که دو زمانتون و رابطه که پنیدی با قانونه یکم تانه هی که چون متوسط د دوزته د زوکو به بهینه نه وي کوته متوسط کما د دوزه دو رقم ما بود درته 2388 وای بار یکما 3391 وای بار دوم دو وای بار هيا دم بو شی واز لسر او دو نقطه ور دګرم ترند لاین چې لسر دیاري دکم اگر تم شای وینه کوپین ترند لاین کما بم شی وې درته وای بار یکما 2388 وای باری دوامان 3391 باشه وازا خط اگراد بو دو نقطه دا بروات بو دو نقطه دا او ترند لاین اکما دروز دبید اما شوازی میتود اف سیمی افریجا طریقه چی آسانه بو شوازا دیدوزی تو نمونه ایچ کش ورده گرین اگر نمونه ایت که ورده گرین دوش داتا من هبید که به همان شم زارن رقم یک معنی او دا fit the trend line from the following data by using semi average به همان شوا اصر semi average او داتا ایتون trend line با دیاری دکیم اتمن اگر هاتو داتا ایتون اود بو لیره دنسی اکنون داتا یک من دکه ندو بشه یکسان و دوباره پنج به پنج حالتی ناورست اهمال لگین اگر مادام یازده رقم من هست داتا یک من یعنی یازده حالت من هست که وقتا پنجی سر و اگر پنجی خوار و یا ورد اگرین اوی ناورست که حالتی ششمه اهمالی دکین تو همان شوی پسر که پیشتر وای بار با او پنج حالت یکم اگر تا حوصلت پنزاو سی وای بار با او پنج حالت دوم اگر تا ششتت چلو پنج او دو نقطه من هیا بسر هیلی جمعه کن دادنین او وینه ای که افون دادنین وینه که من چون درست دکین یه رکه سالکه للای
لسر روي اكس اكسزا و واي اكشما قيمة كان حالتي ستوني و اصوي اگر سيكين او دو واي بار تون دوز راتو واي بار يكم پنز رقم يكم كوك راتو دابش پنز او صوت فانزاو سي درتو واي بار دوام پنز رقم يكم كوك پنز رقم دوام كوك راتو دابش پنز 635 بو مان درتو سيري وينكي دكين وينكي بمشوية دردسي ترند لاينه كمان بالنيجاتيف درسو ليرا رقم كان معنا ومين ما نرسو بقش ويش كا 600 605 مسافة 50 50 روشتي اوش سالة كمان لسر اكس اكسس دياري ما كردو سالة كان ين اوت بنس اتا 2005 من هبوا دين تمشا دكين وينكا كدكيشين او دي نقطة ايكا همانا حوصت 50 سيلة غل 635 اگر ترندكا دكين تمشا دكين بشيوازك برو آرسته چی خوار و هی یعنی حتی سالکان زیادتر بوا او قیمتانی که هم آبو کم کو کم بوده و که حتی لیره نیگتیف ترند لاینه نیگتیف ترند لاین او نقو ناغسیم لبابتا کانی ستاتی گراف این حیدار دیخوینن که اما شوازه که پیوندی چی پیچوانه هی یعنی به پیچوانه و حتو تو راستوانه نیه لگل ابرز نبوده و لگل روشتونی داتایه که رقم مکان هاتو تخواره و کواتا پیوندی چی پیچوان هی یا خود نیگتیف ترند لاینی هی او ام دو رگایه بو که باس ما کرد امرو بو دیاری کردنی ترن بو دیاری کردنی آراسته کن رگای یکم گرافیکال می کرد بو همو داتا یکم من ورده گر او بشی وازه خط یکم را ده کشا بنیوان همو داتا یکم رگای دوام که اما باس ما کرد سیمی افریجا معدل کن ورده گرین معدلی داتا یکم من دکنی دو بش معدلی او دو بش ورده گرین مینی هر دو بش شکا ورده گرین لسر او اینه دیاری دکن خط یک سیر دکن بزنین ترند کمان به چه وزن دو بیت کاتک آدو نقطه به یک دگینی لسر آدو نقطه ترند کمان دیاری دکین لیرا باسی دوست چیت کش مان کرد و کلم حالتی ام داده امانه ام زور قانونه ادوان شو دیز ادوان چیه سیمی افریج میتاد اف سیمی افریج رگای اگه یک اگل بالیم باشی خرابی کنی ام رگایت یا باشی کنی اویا This method is simple to understand as compared to other methods. رگای چی زور آسانه با تگشتن با براود لگل رگا کانی دوی خوی. همو کسک everyone to apply this method هر کسک اگر بیت و بیت ام داتای بکر بینید هر همان نتیجه دزده خوی. مثلا تو لو داتای که هتا اگر بلین کسک اگر تو بکاری بینی هر یک لقطه بکن من بکاری بینم یکشک بکاری بینی هر دگینو همان نتیجه او ادوانش شکانی دیز ادوانتیجه کنی خرابی کنی ام داتا ام رگایت سیا ام رگایی که همانه به میسود اف سیمی افریج اسیوم ا سترایت لاین ریلیشنشیپ بیتوین دی پلوتس پیوندی یک در دوزی تولی نمان او دو بابین او داتا او سالانی که همانه و کل وینه که سر و رادیال بو به تم شایفین پیوندی یک او بود ما پیسوانه ولم لوانه لوجیکی انوانه بید که دلیم دیز ادوانتیج لحالتی یکم او یا که تو پیوندی یک دوست تو لیوان دو زور داتا بلام شرط نیه لیوانه و پیوندی هر نش بیلو بینی او دو رقمه بلام لر رسمه که لیوانه که لیو رگای که ما دوزی مانه تو او پیوندی در ده چه در جواه در ناسه لح حالاتی دوام یعنی یک اگل خرافه کانی تری if you have more data to the original data اوگر او داتا زور بکن حالاتا کان زور بکن اوی که ورمان گرتو شرط نیه بکن او همان او ترند دیگه همانه لونه ترند که گورانکاری به سر داره بیت چینج بیت که ایم شکل کلا رابی کنی یعنی به داتا چی کم ور بگیری اگر ده حالا پانز حالا دو بگیری به نوع یک ترند که من داده ت اگر داتا خزر کنی دیگه این صد یا خود هزار او لونه حالاتی ترند که من بگوری به نوع یک کم و شوازش که لونه ترند که من بگوری امش ادوانچوتیز ادوانچکانی میفاد اف سیم افریج بود لیره دا بابتی امرو من کتایی پیده به هیوان سوده کم گرانده به پیتان و هر پرسیار اکشتی کنه بو ایمیلی خوم دا ناوا ل بدایت محاضر رو که باسم کرد ل کورس بوکو ل خوار کورس بوکش تن سرچاوه کم دا ناوا بتوان سودی لیور بگرن و اگر پرسیار اکتان هبو با ایمیل بتوان پیوندیم پیو بکن رشتی کتی نگشتن
هیوای تەندروستی چی باش بۆ هەمووتان دەخوازم ئینشاءەڵا هەموو لایەک خۆتان کە سوکارتان دوور دەبن لەو بەڵا و ناخۆشیە لەو دەردێک کە توش بووە و کە هاتووە ئێستا هیوام سەلامەتیتانە و بە هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەک زۆر سوپاس